ساڵتان لەبێت بینەرانی کورسادیس ناوڕۆ تۆفیقم لە خێمشەی پانۆراما پێتان گەیشتینەوە ئەمشەو لە بەرنامەکەدا لەسەر دوو تەوەری گرنگ قسەدەکەین سەرەتا لەسەر هاتنی گەشتیاران بۆ هەرێمی کوردستان قسە دەکەین دیارە لە ئێستادا کە لە جەژنی قوربانی پیرۆز داین ژمارێکی زۆر لە گەشتیارانی باشوور و ناوەڕاستی عراق ڕوویان کردووەتە هەرێمی کوردستان هاتنی گەشتیاران لە ئێستادا بۆ هەرێمی کوردستان تا چەندە گرنگە بۆ بژاننەوەی کردی گەشتیاری چکەومانە زانین لە جەژنی ڕەمەزاندا گەشتیارێکی کەم هاتە هەرێمی کوردستان بەهۆیەوەی کە ڕێکارەکانی خۆپارێزی لە بەرامبەر ڤایرۆسی کۆرۆنا پێڕەوکرا تا چەندە گرنگە لە ئێستادا کەرتی گەشتیاری بژاننەوە بەخۆیەوە بینێت هاتنی گەشتیارانە تا چەندە پێویستن بۆ هەرێمی کوردستان کەرتی گەشتیاری لە هەرێمی کوردستان لە چ ئاستێکدایە ئێمە بۆ ئەم تەوەرە میوانداری بەڕێز کاگناد ڕۆسی و تەبێژی دەستەی گەشت و گوزاری هەرێمان کردو کە بە سوپاسەوە لە شاری هەولێر لەگەڵمان میوانە لە بەرنامەی پانۆراما کاگنادر ئەم کاتت باش سوپاس دەکەم جەژنیشی پیرۆز بێت هاتنی گەشتیاران لە هەرێمی کوردستان ئێستا بۆتە سەرچاوەیەکی دارایی باش و هەروەها بۆتە هۆکارێک بۆ بژاننەوەی کەرتی گەشتیاری و ناوچە گەشتیارەکانمان لە هەرێمی کوردستان لەمبارەیەوە خوێندنەوەتان چۆنە بۆ هاتنی گەشتیاران و هەڵسەنگاندنتان چۆنە بۆ ئەو ڕێژە زۆرە باشەی کە گەشتیار ڕوویان کردووەتە هەرێمی کوردستان سڵاو لە ئێوە جەژنی مولایەکتان پیرۆز بێت سەرکەوتوو بن بە دڵنیاییەوەی جەنابت باست کرا هەمووی دروستە کەرتی گەشتیاری یەکێکە لە کەرتە گرنگەکان لە جیهانە و شان بەشانی کەرتی پیشەسازی و کەرتی کشتوکاڵ و ئەوانە دەتوانێت ڕۆڵ ببینێ بە دابینکردنی داهات بۆ ئەو وڵاتە کە دەرێن بۆ ئەو وڵاتە مەبەست لەوەیە هەم بۆ هاوڵاتیان بۆ کەرتی تایبەت بۆ حکوومەتیش نەکتەنیا بۆ حکوومەت بۆیە کەرتی گەشتیاری پێویستە وەکو خۆی کە گرنگی هەیە و گرنگیشی پێ بدرێت لە ئێستادی مەباسی ئێستادا بکەین ئەم جێژنە کە ژمارەیەکی زۆری گەشتیار هاتووەتە هەرێمی کوردستان جووڵەیەکی تەواوی خستۆتە بازارەکانی هەرێمی کوردستان بە تایبەتی ناوچە فێنکەکان ناوچە چیاییەکان هیچ شوێنێک نەماوە کە پر بێ شوێنی حەوانەوە بێ تەنانەت بە پێی زانیاریەکانی ئێمە لە سلێمانی لە دهۆک لە هەولێر هەموو شوێنەکان کە ئوتێل و موتێلن هەموویان پڕبوونە لە گەشتیار و تەنانەت کە پرەکان و هاوینە هەوارەکانیش ڕۆژانە پڕ لە گەشتیار دەبن و هەندێکیان شەوانش گەشتیاریان لێ دەمێنێتەوە ئەمە جێگای دڵخۆشیە کە هەرێمی کوردستان ئەم ژمارە زۆرەی گەشتیاری بۆ هاتووە و ئەمە دەبێتە هۆکار بۆ بە جووڵەخستنی بازار و هەروەها بۆ زیادکردنی هەلی کار و هەروەها بۆ زیاتر متمانەدان بە هەرێمی کوردستان کە ناوچەیەکی ئارام و کە ناوچەیەکی گونجاوە بۆ کەرتی گەشتیاری مەرجنیە هەر لە بۆنەکان لە کاتەکانی دیکەش بۆنمونە پێش جەژنیش خۆ گەشتیارێکی زۆر بەبەردەوام ڕووی لە هەرێمی کوردستان دەکرد ڕۆژانە ئەگەر وەربگرین بە تێکرایی زیاتر لە 11,000 گەشتیار ڕۆژانە پێش جەژنیش هاتوونەتە بۆ هەرێمی کوردستان و ئێستا کەشکە ئێمە گفتوگۆ دەکەین و لە پێنج ڕۆژی رابردوو بە تێکرایی وەرگرین ڕۆژانە لە ناوبینی 35 هەتا 40,000 گەشتیار هاتۆتە هەرێمی کوردستان ئەمەش وا دەکات ڕێژەیەکی بەرز کە هێشتا هیچ ئامارێکی فەرمیمان نییە بەڵام بە پێی زانیاریەکان بە پێی ئەم بۆ چوونە زیاتر لە 200,000 گەشتیار ڕەنگە لەم چەند ڕۆژە داخلی هەرێمی کوردستان ببێت کە ئەگەر هەر گەشتیارێک تەنیا 300 دلاری خەرج کردبێت ئەوە بڕەپارەیەکی زۆر دەکات زۆر هەرێمی کوردستان و بۆ بازارەکانی هەرێمی کوردستان کاگنادر لە ڕووی پێشوازی کردن و لە ڕووی هاتنەناوەی گەشتیاران بۆ هەرێمی کوردستان لە دەروازەکانی هەرێمی کوردستانەوە ڕێکارەکان چۆن جێبەجێکرێ ڕێکارەکان لە ئاستێکی پێویستە بە تایبەتی چکۆ ئێستا ومانە زانین ئەنی ڕێژەی ڤایرۆسی کۆرۆنا جۆری دەلتا لە بەرزبوونەوەیە و ڕێژەی مردنیش بامانشێەوە لە زیادبووندایە لە هەرێمی کوردستان بە تایبەتی ڕێکارە تەندروستیەکان چۆن پەیڕەوە کرێت لە خاڵە سنوورەکان و لە دەروازەکان و هەروەها لە بازگەکان تا پێش جەژن بارودۆخەکە ئاسایی بوو بەڵام دیارە لەم دوو ڕۆژەی پێش جەژن و ئێستاکە بە پێی ئامارەکانی وەزارەتی تەندروستی ڕێژەی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە هەڵچووندایە بە شێوەیەکی خێرا بۆیە پێویستی شەهەر وەزارەتی تەندروستی لەگەر وەزارەت و لایەنە پەیوەنددارەکان ڕێوشوێنەکانیان
باشتر و پتوتر بکن مرزکانیان هر وەکو وەزارەتی ناوخۆ بڵاوی کردۆتەوە کە ئێمەش وەکو گەشت و گوزاری هەرێمی کوردستان بە بەڕێوە بەرایەتیەکان و بە هەموو شوێنەکانەوە و دەبێ پابەند بین و لێرەشەوە داوا لە شوێنە گەشتیاریەکان ئەکەین، داوا لە هاوڵاتیان ئەکەین، داوا لە گەشتیاران ئەکەین کە وەکو جاران بە ئاسانی جووڵە نەکەن لە تێکەڵبوون لە پێگەیشتن بەڵکو ڕاچاوی بارودۆخەکە بکەن هەتاکو ئەم ڤایرۆسە بە شێوەیەکی خێرا بڵاو نەبێتەوە و بەڵام لە هەمان کاتا دەبێ ژیان بەردەوام بێت، لە هەمان کاتا دەبێت گەشتیار هەبێ، شوێنی گەشتیاری کرابێتەوە، دەبێت مامەڵە و بابەتە ئابووریەکان جووڵەیان هەبێت، بۆیە دەکرێت ڕێو شوێنەکان زیاتر ڕێک بخرێن، زیاتر تون بکرێن، بەڵام نەبێتە هۆی ئەوەی کە ڕێگا لە گەشتیار بگیرێت، نەبێتە هۆی ئەوەی کە شوێنی گەشتیاردا بخرێت، بەڵام لە هەمان کاتیشە مافی هەموو لایەکمانە، مافی هاوڵاتیانە، مافی حکوومەتە، مافی هەر تاکێکی کوردستانیشە کە پێداگری لەسەر ئەوەی بکات کە هاتنی گەشتیار نەبێتە هۆی ئەوەی کە ڤایرۆسەکە زیاتر بڵاو بێتەوە لە ڕێگای گەشتیارانیان لە شوێنە گەشتیارەکان. ئەمەش بچ دەکرێت؟ ئەمەش بە ڕێکاری تون دەکرێت، بە خۆپارێزی دەکرێت، بە جێبەجێکردنی ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ و وەزارەتی تەندروستی دەکرێت. پێم وابی لە بازگەکان بیان لە هەر شوێنێکی دیکە بیت دەبێت وەزارەتی ناوخۆ و ڕێنمایانەی دەری کردووە جێبەجێ بکرێن و وەزارەتی تەندروستی کە ئەو پێشنیارانەی دەداتە وەزارەتی ناوخۆ لایەنە پەیوەنددارەکان کاری لەسەر بکرێت هەتاکو ئەو ڕێژە ئەو ڕێژەی هەیە یاخو ئەو خێرایەی هەیە کەم بکرێتەوە، کەمترین هاوڵاتی و کەمترین کەس ڕوبەڕووی ئەم کێشە، ڕوبەڕووی ئەم ڤایرۆسە ببنەوە. کاگێ نادرڕۆسی لە بازگەکان و لە شوێنە گەشتیاریەکان هیچ لێژنەیەکی ئێوە یاخود هیچ دەستەیەکی ئێوە هەیە لەگەڵ لێژنەکانی تەندروستی، لەگەڵ ئەو لێژنانەی قایوقامیت کە لەوێ هەن بۆ ئەوی کە ڕێکارەکان جێبەجێ بکرێت، ئێوە هیچ ڕێنماییەکەن بە گەشتیاران کە ڕووەکەنە هەرێمی کوردستان؟ هەمانگیتان چۆنە؟ وەکو لێژنە ئەوە بابەتە زیاتر پەیوەندی بە وەزارەتی تەندروستی و بە وەزارەتی ناوخۆ و ئاسایش و ئەو بابەتانەوە هەیە کە جێبەجێ بکەن و کە ڕێنماییەکان وەکو خۆی لەم شوێنانە جێبەجێ بکەن. ئەوەی پەیوەندی بە ئێمەوە هەیە، ئێمە ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ و وەزارەتی تەندروستی دەدەین بە شوێنە گەشتیاریەکان، بە بنکەکان، ڕێنمایەکان لەسەر شوێنەکان جێبەجێ دەکەین. واتە لە هاتنی گەشتیار ئەوە حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی ناوخۆ و لایەنەکان دیکە زیاتر ئەو ڕێوشوێنانە دەگرنە بەرێکە چ پێویستە. بەڵێ، بەڵام لە کە گەیشتە ناو شوێنە گەشتیاریەکان ئێمە بەرپرسین لە ئوتێل، لە ڕیستۆران، لە هاوی ناوارەکان کە لێژنەکانی ئێمە لەوێ ڕۆڵ ببینن. بەڵێ لە ناو شارەکانی هەرێ، لە ناو شارەکانی هەرێمی کوردستان دەستەی گەشت و گوزار و بەڕێوەبەرایەتیەکانی هەماهەنگی بکەن لەگەر لێژنەی قایمقامیەت. بۆ ئەم مەبەستەش بەردەوام ئەندامانی ئێمە لەگەر لێژنەی قایمقامیەت لە لێژنەدانە، لە پشکنیندانە، لە بەدواداچووندانە بێکەوە هاوکارن بۆ ئەوەی ئەو ڕێنمایانەی کە هەیە جێبەجێ بکەن یاخو ئەو شوێنانەی سەرپێچی دەکەن. پێشتری شووا بۆ ئێستا شوایە ئەو شوێنانەی سەرپێچی دەکەن شوێنەکان سزا بدرێن یاخو ڕێیان لێ بگیرێت. مەسلەیەکی دیکە کاگ نادرکەوەکو جەنابی شتاماژەت پێدا کاتێک گەشتیار ڕووکات هەرێمی کوردستان ئەمە یعنی نیشانەی ئەوەیە کە متمانەیان هەم بە ئاسایش و ئارامی هەرێمی کوردستان هەیە، هەم بە ئەو شوێنە گەشتیارانی کە لە هەرێمی کوردستاندا هەیە. بەڵام ئێوەکو دەستەی گەشت و گوزاری هەرێم یعنی کە چاودێری چۆنێتی بەڕێوەچوون و پێشوازی کردن لە گەشتیارانەکەن لەلایەن ئەم ناوچە گەشتیارانەوە و هۆتێلەکانەوە، نرخەکان و هەروەها خزمەتگوزاریەکان کە پێشکەش بە گەشتیاران دەکرێت لە چ ئاستێکدایە و ئەتوانین بڵین ئەمانە لە ژێر کۆنترۆل و چاودێری ئێوەیە و تاوەکو ئێستا هیچ گروپێکی گەشتیاری یاخود گەشتیارێک گلێ و گازنده و سکاڵای نەکردووە لە هیچ شوێنێکی گەشتیاری؟ بەڕێوەبەرایەتیەکانی ئێمە ژمارەکانی خۆیان دابەش دەکەن. سەنتەری زانیاری لە هەولێر، لە سلێمانی، لە هەندێک شوێن هەیە بەردەوام لێژنەکانی ئێمە لە ناو شوێنە گەشتیاریەکانن بۆ ئەوەی گوێیان لە سکاڵای گەشتیاران بێوە. هەروەها کۆمپانیایەکان ژمارەکانی بەڕێوەبەرەکانی ئێمەیان لەلایە هەر کۆمپانیایەک کە گەشتیار دێنێ سکاڵایە بێ یاخو کێشەیەکی هەبێ پەیوەندی بە ئێمەوە بکە بۆ ئەوەی بزانین هەم کێشە چۆنە، هەم ئاستی خزمەتگوزاری چۆنە. ئێمە خۆشحاڵە بین کە کۆمپانیایەکیان گەشتیارێک ئەگەر خوانەخواسە کێشەی لێڕوودا زووترین کات پەیوەندیمان پێوە بکە لە جیاتی ئەوەی لە هیچ شوێنێکی دیکە بڵاو کاتەوە بێ بە فەرمی سکاڵا بکە. نەخوانەخواستە هەندێک جار پێشتری شوا بووە هەندێک گەشتیار یاخو بڵین هەندێک نەتەوە پەرست کە دێتە هەرێمی کوردستان
هەندێک بارودۆخ دەقۆزنەوە ڤیدیۆی ناڕاز دروستەکەن یان هەواڵی ناڕاز دروستەکەن دەدەن بە پێی جووسایدەکانی عێراقی بۆ ئەوەی هەرێمی کوردستان لە کەدار بکەن ناشرین بکەن. بەڕاستی ئەمە یەک دوو جار ڕوویدایە، جێگای نیگەرانیە بۆیە هەر کەسێک ئەمە دەبێت کاتێک باوەڕ بکرێت کە ئەو ڕووداوانە ڕاستن کە شوێنی دیاری کراو بێ، کاتی دیاری کراو بێ، ڕۆژی ڕووداوەکە بە هەموو شێوەیەک غەموزیات هەبێ لە ڕووداوەکان. ئەوە نیشانەی ئەوەیە کە ئەم ڤیدیۆ و ئەم نامە و ئەم فۆتۆ و ئەم مەسیجانە دروستنی نەتەنیا لە کەدارکردنی هەرێمی کوردستانە کەش و هەوایەکی ئارامی هەیە کە پێشوازیەکی باشێ بین و سەر پرسیارەکەی جەنابێ بەدڵنیاییەوە لێژنەکانی ئێمە زۆر چاودێری ئەوەی دەکەن کە نرخ چۆنە، کە خزمەتگوزاری چۆنە، لە چە ئاستێکایە. ئێمە هەرچی بکەین رازینینە لەوەی کە هەیە لە هەرێمی کوردستان دەمانەوێ باشتر بێ، دەمانەوێ خزمەتگوزاریەکان باشتر بێ، دەمانەوێ گەشتیار زیاتر رازی بکەین، چونکە ئامانجی سەرەکی دەستەی گەشت و گوزار و بەڕێوەبەرایەتیەکانی گەشت و گوزار واتە ئەوەی مەبەستی سەرەکیمانە ئەوەیە چۆن گەشتیار رازی بکەین، چۆن لە ڕێگای خزمەتگوزاری بی، لە ڕێگای پێشوازی بی، لە ڕێگای میوانداری بی. بۆیە بەردەوام ئەو پەیامەمان هەیە، داوا لە تەکسی دەکەین، داوا لە ئوتێلەکان، لە ڕێستۆرانتەکان، داوا لە هەر کەسێک دەکەین کە مامەڵە لەگەر گەشتیار دەکا مامەڵەیەکی سارستانی بی، پێشوازیەکی گەرم و گوربی استغلال نەکرێ لە ڕێی نرخێکی کاتی کە قازانجێکی کاتی دەکات، گەشتیار نیگەران نەکرێ، دڵی نێشێندرێ، بەڵکو گەشتیار بەوەی دڵی خۆشە کە نیگەران ناکرێ کە ڕازی لە خزمەتگوزاریەکان ئەو گەشتیارە چەند جارێکی دیکە دێتەوە، جگەلەوەی کە دەتگەڕێتەوە شوێنی خۆی لەگەر خزم و برادەرەکانی خۆی ڕیکلامت بۆ دەکا، باسی شوێنەکەت دەکا، دەڵێ خزمەتگوزاری باش بوو، دەڵێ دەرێ پێشوازی باش بوو، دەرێ ئەم خەڵکە ئەم هاوڵاتیانە زۆر ڕێزیان لە ئێمەنە، ئەمانە دەبنە ناوبانگ، ئەمانە دەبنە ڕیکلامێکی ناڕاستەوخۆ بۆ شوێنەکە، بۆ هەرێم، بۆ هەمومان بێکەوە. بۆیە دەبێ هاوڵاتیانی ئێمە زۆر وریاتر و شارەزاتر بن لەوەی کە لەسەر شتێکی کەم لەسەر دینارێک یان چەند دینارێک گەشتیار نیگەران بکەن یان مامەڵەیەکی ناشیرنی لەگەر بکەن. ئەگەر بێت و ئێمە ئاستی هوشیاریمان لەو ئاستەی دابێت ئەوانەی ڕووبەڕوو مامەڵە لەگەر گەشتیارەکەن، من پێم وابی ئێمە دەتوانین زۆرترین گەشتیار ڕابکێشین و بەوا بکەینێ زۆرترین گەشتیار زۆرترین کات لە هەرێمی کوردستان بینیتەوە، چونکە دەبێ ئێمە بزانین هەر مەرز نییە گەشتیار بێن بۆ نمونەبرێن 1 میلیۆن گەشتیار هاتووە، نە، ئەوەی گرنگە کە ئێمە بتوانین لە جیاتی ملیۆنێک شەو بتوانین 3 میلیۆن شەو لە هەرێمی کوردستان بینیتەوە، لە جیاتی $100 وای لێ بکەینێ بە مامەڵەی جوان، بە لوتفی جوان، بە لێوی بەخەندە لە جیاتی $100، $200، $300 لە هەرێمی کوردستان بتوانین دروستکەی لەلایەن. بەدڵنیاییەوە خۆ زۆر جار گەشتیار ناخوی ئێمەی هاوڵاتی جەنابت من کە دەچینە دوکانێک، دەچینە ڕێستۆرانتێک کە زانیمان مامەڵەکەی جوانە و شارستانیە و پێشوازیەکی گەرمە و ڕێزت لێ دەچێت و چەند جارێک دەگەڕێیەوە، خۆ نەک جارێک، چەند جارێ دەگەڕێ، خۆ لە جیاتی ئەوەی شتێکی لێ بکڕی بەنیازی شتێک چوی ڕاستن وات لێ دێتێکە هەوڵدەی زۆرترین شت لەو شوێنە بکڕی و هەوڵدەی زۆرترین کات لەو شوێنە بمینیەوە. ئەگەر ئێمە وابیر بکەینەوە پێم وابێ ئێمە سەرکەوتن لە کەرتی گەشتیاری بەدەستێنین و دەتوانین زۆرترین گەشتیار بۆ هەرێمی کوردستان ڕابکێشین. مەسلەیەکی در کە ینی ئەم گەشتیارانە ڕووەکەن هەرێمی کوردستان، ینی ئەگەر من لە جەنا بپرسم وەکو وتەبێژی دەستی گەشت و گوزاری هەرێم بتوانین بڵین لە ئێستادا ناوچە گەشتیارەکانی هەرێمی کوردستان هیچ جۆرە نەخشەیەک یاخود دیزاینێکی هەیە بۆی کە ینی گەشتیاران وەکو ڕێبەرێک پێیان بێ بتوانن سەردانی ئەم شوێنانە بکەن یاخود نەخێر تاکو ێسەوکو دەستەی گەشت و گوزار نەتوانراوە ناوچە گەشتیارەکانی هەرێمی کوردستان هەم سەرژمێر بکرێ، هەم دیاری بکرێ، هەم بخرێتە سەر ڕووپەڕی کاغەز و هەندێک ینی ڕێبەر بۆی کە گەشتیار بتوانێت شوێنەکان بە ئاسانی بدۆزێتەوە. ئێمە لە ئێستادا زیاتر لە 620 ئوتێل هەیە و زیاتر لە 306 مۆتێل هەیە، زیاتر لە 1500 و ئەوەندە ڕێستۆرانت و کافێ هەیە و سەرجەمیان زیاتر لە 70000 سەرینی پێشوازی کردن هەیە کە بە فەرمینە بێگومان ڕەنگە نیو هەندەی دیکەش بەنافەرمی هەبێت کە لە هەرێمی کوردستان تۆمار نەکراوە، خۆ ئیجازە و مۆڵەتیان تەواو نەبووە لە هەرێمی کوردستان.
ئەوات جگە لەوەی کە زیاتر لە 200 شوێنی گەشتیاری هەیە. هەمووی کۆکەیۆسەیەک دی زیاتر لە 3100 شوێنی گەشتیاری لە هەرێمی کوردستان هەیە. ساڵانە ئەم ژمارەیە زیاد دەبێت. تەنیا وەختی کۆرۆنە ژمارەکە کەمی کرد، وەختی شەڕی داعش ژمارەکە کەمی کرد بەهۆی هەموو ئەو بارودۆخانەی کە بەسەر هەرێمی کوردستان داهات. بەڵام لە ئێستا جارێکی دیکە ڕوو لە بەرزبوونەوەیە و چەندی سەرمایەدارانیش متمانەیان زیاد ببیت و وەبەرهێنان بکەن. ئەم ژمارانەی باسمان کردن ژمارەکان زیاتر دەبێت. هەموو ئەمانەی کە باسمان کردن پێشتر و ئێستاش لە پێشتر ئەپلیکیشنێکمان هەبوو، زانیاری ئەلکترۆنیمان هەبوو بە شێوەیەکی زۆر ئاسان، ئەپلیکیشنێک لەسەر مۆبایل، لەسەر ئەندروید و لەسەر iOS تۆ دابەزی بوو کە گەشتیاران سوودیان لێدەبینی. بەڵام بەهۆی هەندێک کێشەی تەکنیکی راوەستا ساڵێکە بێ ڕاوەستاوە. ئێستا خەری سەرقاڵی ئەوەی نەجارێکی دیکە ئەپلیکیشنێکی نوێتر بە هەمان شێوە و بە پێشکەوتووتر بە کارای بخەین. و ئەمە جگە لە بەڵێ کە پیجی ئەلەکترۆنیمە ویبسایتمانەیە، ویبسایتی دەستەی گەشت و گوزار هەیە، زانیاری تێدایە و فەیسبووکی عەرەبی و کوردی و ئینگلیزیمانەیە، زانیاری تێدایە. ئەوە کو ئەلەکترۆنیات جگە لەوەی لە booking.com کە ویبسایتێکی جیهانی خزمەتگوزاری گەشتیاریە، لەوێن دەرێ زیاتر لە 70 شوێنی گەشتیاری کە خۆیان داخل کردووە لەسەر خەرجی خۆیان. بۆ نمونە جەنابت لە پاریس دەتوانی ڕاسەن بێناو هەولێر، بێناو سلێمانی، کام ئوتێلت پێویستە ئەوانەی لەوێ دۆمارکراون شوێنەکەی خۆت حجز بکەی و پارەکەی بدەی. هەتا دێی هەرێمی کوردستان شوێنەکەت بۆ دابین کرایە و تۆ بەس دەی دەچێ ژووری خۆت. ئەم سیستەمە جیهانیانە لە هەرێمی کوردستانیش بە ڕێژەیەکی ڕێژەیەکەیە. بەڵام ئێمە خوازیارین ئەو ڕێژێ بەرز بێت و خوازیارین شوێنە گەشتیاریەکان هۆشیاریان زیاتر بێت لە ڕووی ئەلەکترۆنیاتەوە، لە ڕووی مارکێتینگەوە خۆیان زیاتر داخلکەین. بین و سەر وەرەقا ئێمە لە ماوەی ڕابردوو زیاتر لە 300,000 بڵاوکراوەی گەشتیاریمان چاپ کردووە و ئێستا کەش ئەمە بەردەوام ئەم پرۆسەیە بە نەخشە، بە سیدی، بە فلم و هەروەها بە برۆشەر، بە دلیل بۆ هەرێمی کوردستان، دلیل بۆ شارەکانی هەرێمی کوردستان. بەردەوام ئەمانە بە تایبەتی لە جەژنەکان، لە بازگەکان دابەش دەکرێ بەشێکی زۆریان و جگە لەوەش دەدەین بە ئوتێلەکان، جگە لەوەی دەدەین بە کۆمپانیاکان، جگە لەوەی لە کۆنفرەنس و لە بۆنە تایبەتەکان دابەشیان دەکەین بەسەر میوانەکان بۆ ئەوەی زۆرترین زانیاری، زۆرترین وێنەی جوانی کوردستان لە ڕێگەی ئەم بابەتە ئیعلامیانە، ئەم بابەتە ڕاگەیاندن و مارکێتینگانە بگەینین بە گەشتیار و هاوڵاتی. بەڵام بڵێ رازینە نەخێر، هێشتا پێویستیمان بە زۆرترە، هێشتا پێویستیمان بە ژمارە زۆرتر، هێشتا پێویستیمان بە چالاکی باشتر. هەتاکو ئێمە چەندی ئەم بابەتانە زیاتر بکەین و چەندی تەکنیکیان بەهێزتر بکەین، بە دڵنیاییەوە ئێمە سەرکەوتووتر دەبین. بەڵام ئەوەش دەگەڕێتەوە سەر ئەو ئیمکانیەتی لەبەردەستی ئێمە دادەندرێت کە حکوومەتی هەرێمی کوردستان پێویستە زیاتر ئیمکانیەت لەبەردەستی گەشت و گوزار دابەندرێت. چ بە ڕێوبەرایەتەکانە، چ دەستەی گەشت و گوزارە کە بتوانیت لە ڕووی مارکێتینگەوە هەرێمی کوردستان زیاتر بناسێنین. ئێمە ئێستا کەوە چەند ساڵێک کە هیچ ئیمکانیەتێکمان لەبەردەستان نیە بۆهۆی ئەم چالاکیانە زیاتر بکەین. چالاکی زۆر گرنگە لە هەرێمی کوردستان. بۆ نمونە جۆرهاک جۆری گەشت و گوزار هەیە، هەتاکو مارکێتینگ بۆکەین هەرێمی کوردستان پێ بناسێنین. ئەوە بۆ نمونە شاخەوان نییە، بەلەمەوان نییە، بۆ نمونە فڕۆکەوانی فڕینە، پەرەگرایدەرە، پەرەماتۆرە، کۆمەڵێک فیستیڤاڵی بەفرە، فیستیڤاڵی دیکەی بە بازارکردنی جۆرە و جۆرە لە هاوی ناوارەکان، لە وەرزی جیاجیا، چالاکی کلتوری جیاجیا لێرە و لەوێ بکەین. ئەوە فیستیڤاڵی هەنارە، ئەوە فیستیڤاڵی کشتوکاڵە. هەموو ئەمانە پێم وابێ گەر ئێمە بتوانین ئیمکانیەتمان لەبەردەستابی مارکێتینگی باشی بۆ بکەین، هەرێمی کوردستان زۆر زۆر زیاتر لەوە دەناسرێ و ڕەنگە گەشتیاری زۆر زۆر لەوە زیاتریشی بۆ بێت. کاگ نادرەگەرم هەنگاوەرە بنرێت دیارەوە کو جەناب داماژێ پێدی، یعنی پێویستە حکومەت هەرێمی کوردستان بودجێیەکی تایبەت بۆ کەرتی گەشتیاری تەرخان بکات. بەڵام هاتنی ئەم هەموو گەشتیارەش بۆ هەرێمی کوردستان ئەمە هۆکارێک نییە بۆ کە زیاتر کەرتی گەشت و گوزار ببوژێنێتەوە و بێتە هۆکارێک و سەرچاوەیەکی دیکەی لایەنی دارایی بۆ حکومەتی هەرێمی کوردستان. حکوومەتی هەرێمی کوردستان لە کابینەی ئێستادا و پێشتریش ئەم مەبدەئە هەبووە کە کەرتی گەشت و گوزار و کەرتی کشت و کاڵ و کەرتی پیشەسازی دەبێت هاوشانی سەرچاوەکانی تری وزە و سەرچاوەکانی تری داهات ببنە داهات بۆ هەرێمی کوردستان و بە تایبەتیش بۆ حکوومەتی هەرێمی کوردستان. ئەمە دەبێت لە گوتارەوە بکرێتە ڕفتار، بکرێتە کردار.
اما به چه دکریته کردار؟ به او دکریته کردار که ایمه زمینه با برهنران زیاتر بسازینین که برهنانی باشتر بکن کار آسانی زیاتران بکن به او دکریه که بشیوی مادی، بشیوی معنوی پالپشتی گشت و گزار و دسته گشت و گزار و برای برایتکانی گشت و گزار بکره نه کره ایمه او شعاره هر بگرین و بلام لروی عملی و پراکتی چشوه گشت و گزار احمال بکره پیویسته گشت و گزار چون به درشم پشتیوانی لیده که نیاخو کردیت مانه یک اگل دروش مکانی پیش خستنی آبوری هرمی کردستان پیویسته لروی پراکتی چی شو اما زیبا ذکره لسر ارزی واقع زیبا ذکره بون مونه ایمه لگندکانی هرمی کردستان پروژه یک من هیا که استاوستاو پروژه پرپیدانی گشت و گزاری لاده که اما دبیت های بوجان نوی لاده کانی هرمی کردستان بشه چی زور لاده کان بطایبتی لاده سرش زوانه کان که چون بتوانین وارکانیان شوینی نشت زیبونیان گندکانیان بکلتور زوانه که خویان او دارو درخت و سکانی و سرساوانه هیا بکاریان بخین بو گشتیار روله وش بکن نکتر نیا گشتیار روله شوینک بکا کبریلیا تنیا رولر باغچکان بکا اما د بیت هوی بوجانوی کشتوکالی ام شوینانا کشتوکالیش ک بوجایو گوند چول ناکری خلچی گوند ابوری کی باج د بی ابوری بیز د کواتا اگر ما بشوی چی تندرست پال پشتی کرتی گشتو گزار بینو بوزی چی حبیبو پر پیدانی به دنیا یو دهاتی زورتر دبه ل دنیا هر وایا استا ک لولات کانی ک پیشکوتوین ل گشتو گزار چندیان دهاتا ل گشتو گزار سالانه اگر ناره موانده بلام نی اواندهش دکنه خرجی با پیش خستنی کرده که تو اگر خرجیت نبی چون او کرده پیش دکوی او کرده پیش نکوی لهمو جوین اکوایا تو دکان یک دادنی اگر دفتر یک دلاری تیب خی بگومن دهات یک دبی لسطا دی دهات دبی بلام اگر دو دفتر لسطا بیست دهات دبی کواتا اگر اما گشتو گزاری هرمی کردستانیش پیش بخین خود دبی بریک خرجی تیده بکره تا او گشتو گزار پیش کوی پلانی دا هاتوی دسته گشت و گزار و حکومت هرمی کردستان با پرپیدانی زیاتری کرتی گشت و گزار لهرمی کردستان چی دبه و اگر هیا اخوان پلانان و کجناب داماجی پیدی زوری تبواری جبه جکرن و خود نخیر امانش به هنده ها کار هر یعنی دعا کن پلانش استراتیجی من هیا اما لدو هزار و سیزده پلان دند راوا و دکره سالانه ام پلانا تطویری پی بکره، پرپیدانی پی بکره، گرانکاری تی بکره چون که ام پلان طبیعتی وایه، هر طبیعتی پلان وایه تو دبی سالانه ابدیتی که و لگر هلو مرزکی بی گنزینی استراتیجی تی چی رون لدسته گشت و گزار هی با پرپیدانی کرتی گشتیاری که تا دو سالی 2025 اما بتوانین هرمی کردستان بکنین به یه چکل نوچه گشتیاری کانی جیان بلام ام استراتیجی تا به های شر داعش و به های ویروسی کورونا و به های کمال یک چشو نارامی لدوروبری هرمی کردستان لعراق عقل سر سنورکان به های توباران به های کمالک چشه لابلا که با هرمی کردستان درست دکره ام استراتیجیتا نتواند راوکو خوی زیبه زیبه بکره نتواند راوکو خوی کاری لسر بکره بلام لیره بدواوه اگر به تو اما بتوانین کاری لسر بکنین بدل نایی و ریزکی چی رون هی نخش رگای چی رون هی که کرتی گشتیاری برای و پیش و بردرید رنگ کمو کوری تی دابه خو اما دابه بردوام جویل جناب تو جویل سپوران و لکسانی شارزا بگرین تاکو ام بابت زیادر پیش بکوی بلام گرینگوی بناغی که گرینگوی نخش رگای که امش پیویسی با پال پشتی هی وکو پیشتریش اماجم پیدا ام استراتیجیتا اگر لهمو لایک پال پشتی نکره پیش نکوی بنمونه نمونه چی زور بسیط ورگرم که دکره آماجه یک بی بوده نمونه ایتر ایما تاکو ایستا یاسای گشتو گزار منیه اگر پرلمانی کردستان ام ایستا مسوده یاسای که لبردست ناردومانه بویان و لبردست یانده چیزو ام یاسای در نکا اگر حکومتی کردستان ام یاسای پسن نکاد اگر ام یاسای بسی تبواری زی بزی کردن لگر یاسای کش دیش تبواری زی بزی کردن پال پشتی یاسا که بکریواته لروی پراکتیکو به عملی کردن یاسا که لبواری زی بزی کردن کاری لسر بکری و دلنیام لوی که اما هنگاوی چی زور باش دوی اما و دیان بابتی دی که هر چی بشکین اما هر دلین کمو کریماش به کمو کری نابین چون که دبی چاومان لوی هبی زیادر جوی لهمو لایک بگرین کمو کریکان بزانی تا زیادر کرتی گشت گزار پیش بخیر به هیوای سودورگرتر لحاتنی جمار زوری گشتیاران با بوجانوی کرتی گشتیاری و گشت گزاری لحریمی کردستان سپاس با برز نادر روسی و تبیجی دسته گشت گزاری هریم که راست خول سودوکان من لشاری هوله لطوری یکمی برنامی پانوراما لگل من بسپاس تکن